بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە خزمەت کتێبی نایابی الاذکاری ئیمامی نەوەویە کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان. ژیان مدەتێکە بەسەر ئەبەین و کەلیماتەکانی ئەکەینە نورێکی جوان بۆ ژیانمان و بۆ ئاخرەتمان. ئەمڕۆ ئەچینە خزمەت کۆتایی نوێژ، چونکە ئیمام بە درێژی یانی لە باسی هەستان لە خەوەوە و شێوازی دەستنوێژ و شێوازی هاتن بۆ مزگەوت و لە ماڵ دەرچوون و دواتر نوێژەکە لە نیەتەوە و اللە اکبری تەحەڕومەوە ئەمڕۆ گەشتونەتە سەلام. چۆن سەلام ئەدەیتەوە لە نوێژە؟ ئەفەرمێ اعلم ان السلام للتحلل من الصلاة رکن من ارکانها، سەلام دانەوە ڕوکنێکە لە ڕوکنەکان، وفرض من فروضها، فەرزێکە لە فەرزەکان، لا تصح الا به، نوێژت دروست نیە ئیلا بەوە نەبێ، ئەمە مەزهەبی ئیمامی شافعی و مالیک و ئەحمەدە، جەماهیری سەلەف و خەلەف لەسەر ئەمەن، فەرمایشتی صحیحی زۆر زۆرە لەم پێناوە. دەی بزانە باشترین شێواز ئەوەیە بڵێی السلام علیکم و رحمە اللە، وازە لە لای ڕاستت ئاوا ئەڵێی لە لای چەپت ئاوا ئەڵێی، السلام علیکم و رحمە اللە، السلام و ئەلف و لامی پێوەیە. ولا یستحب ان یقول معه وبرکاته، ئایا دروستە یان سوننەتە بڵێن وبرکاته لەگەڵیا بڵێن السلام علیکم و رحمە اللە وبرکاته، وشەی وبرکاته دروستە؟ لە مەزهەبی خۆمانا تەبعەن دوو قەول هەیە، جمهوری مەزهەب لەسەرەوەی وبرکاته سوننەت نییە، چونکە ئەو ڕوایەتەی کە هاتووە زەعفێکی تێیە لای مەزهەبی خۆمان، بەڵام ئیمامی حەڕەمەین لە مەزهەبی خۆمان و زاهیری سەرخەسی و ڕویانی ئەوانە ئەفەرموون سوننەتە وشەی وبرکاته بڵێی، بەڵام قسەکەیان ئیمامی نەوەوی ئەفەرمێ شاذە، وا باشترە تەنها بڵێی السلام علیکم ورحمە اللە، السلام علیکم ورحمە اللە، وشەی وبرکاته نەڵێی. ئینجا ئەفەرمێ ئیمام ئەفەرمێ ئەگەر نوێژت کرد بە تەنها، ئیمام بووی، مونفەرید بووی، مەئموم بووی لە پشتی ئیمامەوە بووی، جەماعەتێکی کەم بوو، زۆر بوو، فەرز بوو، سوننەت بوو، لە هەموو حاڵەتەکانا سوننەت وەهایە دوو سەلام بڵێیت و دوو سەلام بدەیتەوە. ئینجا سوننەت وەهایە، سوننەت وەهایە ئاگاتان لەم وشەیە بێ کە لا بکەیتەوە بۆ ئەم لا و لا بکەیتەوە بۆ ئەم لا. سوننەت وەهایە ئەگەر کەسێک لای نەکردەوە. ئەگەر کەسێک لای نەکردەوە هەر ئاوا تەحیاتەکەی تەواو کرد وتی السلام علیکم و رحمە اللە، ئایا دروستە؟ بەڵێ دروستە، چونکە ئەم خودی لاکردنەوەکە لە سونەنی نوێژە، واجبەکە بریتیە لە وتنی السلام علیکم و رحمە اللە. ئەفەرمێ والواجب تسلیمە واحدە، واجبەکە چەنێکە؟ تەنها یەک سەلامیشە، دووەمیان سونەتە. وأما الثانیە فسنة لو ترکها لم یضره، ئەگەر تەرکی کرد زەرەری نییە، قەی ناکا. ثم الواجب من لفظ السلام أن يقول السلام عليكم، واجبەکە چۆن ئەبێ ئەلف و لامی پێوە بێ بڵێ السلام علیکم. هەندێ کەلیماتی تر هەن بڵێن سلام علیکم بەبێ ئەلف و لام، ئەفەرمێ لم یجزئه علی الصحیح، دروست نییە، نوێژەکە بەتاڵ ئەبێتەوە. ئەگەر وتی علیکم السلام ئەلف و لامی وت بەڵام خستیە دواوە، لە بریەوەی بڵێ السلام علیکم وتی علیکم السلام ئەلف و لامەکەی لەگەڵا وت، ئەوە دروستە لە ئەصحی ئەقوالە. ئەگەر وتی السلام علیکە نەیوت کوم، یا وتی سەلامی علیکە، یا وتی سەلامی علیکم، یا وتی سلام اللە علیکم، یا وتی سلام علیکم بەبێ تەنوین، یان وتی، السلام علیهم، هەموو ئەمانە لم یجزئه شیء من هذا بلا خلاف، هیچ کامیان لەوانە دروست نییە، بەڵکو ئەبێتە قسەیەکی زیادە لە نوێژە، وەکو ڕەئێک لە مەزهەبی خۆمانا هەیە نوێژەکەی بەتاڵ ئەکاتەوە. ئەفەرمێ و ئەوەتا ئیمام ئەفەرمێ و تبطل صلاته، نوێژەکەی بەتاڵ ئەبێتەوە، إن قاله عامدا عالما في كل ذلك، گەر بە عەمدی وتی سەلامی عەلەیکم، باشە نوێژەکەی بەتاڵ ئەبێتەوە، یا سەلامی عەلەیهم یا هەر شتێک لەو بابەتانە نوێژەکەی بەتاڵ ئەبێتەوە. ئەی ئەگەر بە ئەفەرمێ ئیلا وشەی السلام علیهم نەبێ، ئەفەرمێ ئەو نوێژ بەتاڵ ناکاتەوە، چونکە دوعایە، ئەگەر کەسەکە بە نیەتی دوعا خوێندی قەی ناکە. ئەگەر بە سەهو خوێندی لە بریەوەی بڵێ السلام علیکم وتی سلام علیکم و هەڵەی کرد، ئەوە قەی ناکە، نوێژەکەی بەتاڵ نابێتەوە. بەڵام ئاگای لێ بێ هێشتا لە نوێژ نەچۆتە دەرەوە، ئەبێ ئیلا بڵێ السلام علیکم ئینجا لە نوێژەکە چێتە دەرەوە. ئینجا ئەگەر ئیمام یەک سەلامی دایەوە، یەک جار وتی السلام علیکم، ئایا مەئموم سوننەتە دوو سەلام بداتەوە یا یەک سەلام؟ ئەفەرمێ سوننەت دوای مەئموم لەوە شوێنی ئیمام ناکەوێت، چونکە ئیتر ئینقیتاعی نوێژەکە لە دوای ئەوە بۆی هەیە مەئموم بڵێ هەردوو سەلامەکەی خۆی السلام علیکم و رحمة الله، السلام علیکم و رحمة الله، با ئیمامیش یەک دانەی وتبێ. یەک مەسئەلە هەیە لە ئیمام و مەئمومە مولاحەزەیەکتان عەرز کەم واجبە واجبە مەئموم شوێن ئیمام کەوێ حەتا غەڵەتیش کە ئیمام بێ شوێنی کرد جارێک تر ئەوەم عەرز کردن و ڕۆشنم کردوتەوە. ئیمام پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمی انما جعل الامام لیؤتم به بۆیە ئیمام دانرا بۆیە خەڵک شوێنی کەوێ ئەبێ شوێنی کەوی چی کرد ئاوا ئەکەی حتا لە نوێژێکا سەرەکەی هەڵەی کردووە. تۆ ئەبێ شوێن هەڵەکەی ئەو کەوی سوجدەی سەهو ئەبا سوجدەی سەهو لەگەڵیا ئەبەی. ئیمام زۆر گەورەیە لە شەریعەتە. سەری ئەمڕۆی ئومەتی ئیسلامی مەکەن هەموومان هەر ئەکەی لە سوچەکان ئیختلافمان تیا دروست بووە. نە ئیمام بۆیە دانراوە ئەم ئومەتە یەک تەوەجوه بێ یەک شێواز بیرکاتەوە بزانێت چی ئەکا هەموو شتێکی دیار بێ چۆن لە نوێژە هەموو شتێکی دیارە. ئا جا یەک حاڵەتمان هەیە ئینسان ئەتوانێ ئینقطاع کا لە ئیمام جیا بێتەوە لە ئیمام. هەندێک سوننەتی مەتروک هەن لە میللەتی ئێمە نەبووەتە عادەت لای ئێمە ئەگەر نا خۆی سوننەتە. بۆ نمونە ئێمە نوێژەکەین بە دوای ئیمامەوە فریا ڕکاتێک کەوتوین هەڵساینەوە سێ ڕکاتمان ماوە. ئەگەر خۆ تۆ ئێستا پێشتر لەگەڵ کەسێکی ترا بووک ئیمام کەسێکی تر ئیمامت بوو سەلامی دایەوە وەکو ئێستا ئەمە هەندێکمان دو فریا ناکەوین هەڵەسینەوە ئەگەر دەست بدەیت لە شانی ڕەفیقەکەت بیکەی بە جەماعەت لەگەڵەوە دروست تە جەماعەتی دووهەم لە ناو نوێژەکە داومەزران واضحە ئەوە لە شەریعەتە دروستە هیچ ئیشکالی نەبەس نەبۆتە عادەت لای ئێمە. چۆن نیەت هەیە ئەها لە ناو خودی نوێژەکە نوێژەکەت کرد بە جەماعەت یان نوێژە دابەستووە بە تەنها سەرەکەی جەماعەت دەست پێکرا ئەچیتە پەنایان و دەست پێ ئەکەی تۆش دروستە. عەینەن نیەتی ئینقطاع هەیە لە ئیمام نیەتی ئینقطاع لە ئیمام تر تۆ ئەجری ئیمامە و دەست ناکەوێت تۆ بە منفرد نوێژەکەی بۆ دروستە. بۆ نمونە ئەگەر ئیمامەکە غەڵەتێکی کرد تۆ نیەتی هێنا بە جیا خۆت تەواوی کەی بەس ئەو کاتە نیەتی جەماعەت بۆ نانووسرێ. خۆت بە جیا تەواوی ئەکەی. لە تەحیاتیشا یەک حاڵەتمان هەیە کە قازی ئەبو تەیبی تەبەری ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر ئیمام سەلامی دایەوە نوێژی ئیمامەکە تەواو بوو. مەئموم ئەگەر دوعای مابوو ئەتوانێ یەکسەر سەلام نەداتەوە. خۆی دەسەکە بە دوعاکانی خۆی بە ئیسراحەتی خۆی دوعاکانی تەواوەکە نیەتی ئینقطاع لە ئیمام ئەهێنێ خۆی بۆ خۆی کەی سەلامی دایەوە سەلام ئەدایەوە. ئەداتەوە ئەوەش دروست وازحە یعنی دوای ئەوەی کە ئیمام سەلامی دایەوە تۆ ئیختیارت هەیە مەیلی خۆتە سەلام ئەدەیتەوە لەگەڵ ئیماما و ئەجری خۆتە دەستکەوت و سەلام نادەیتەوە حەزەکەی دوعای زیاتر کەی سەلام مەدەرەوە دوعای زیاتر کە تۆ بۆت هەیە. ئەفەرمێ چەندێکیش درێژی کا وأطال ما شاء والله أعلم چەندێکیش درێژی کاتەوە هەر بۆی دروست. کۆتا شتمان لە نوێژە باسەکەین و ئیتر لە دوای ئەمە ئەچینە سەر زیکری دوای نوێژەکان و ئەوانە ئیمام بە تەفسیل باسی ئەکا. ئەگەر ئینسان لە نوێژە کەسێک قسەی لەگەڵا کرد یا شتێکی بینی نابه شيء في الصلاة یعنی هەر شتێک بینی ئاگرێک کەوتەوە ئیمامەکە غەڵەتێکی کرد هەر شتێک ئەها لە کوردەواری خۆمانە گەر کەسێک مەسەلەن جاری وایە تەقەی دەرگایەت وەختی خۆی ئاوا بوو ئەو کاکە دەنگم بەرز کردەوە لە نوێژەکە بۆ نەچووی دەرگاکە بکەیتەوە ئەبێ لە نوێژە سبحان الله بکەی ئەگەر شتێکت بینی ئەوە تۆ گوێت لێ دەنگی دەرگایە کەس گوێ لێ نیە ئەڵێ سبحان الله ئەوان تێ ئەگەن لەوەی کە شتێک ڕوویدا. ئەم وشەی سبحان اللە یە سوننەتە نەک دەنگ بەرزکردنەوە لە کاتی نوێژا ئەوە خیلافی سوننەتە. ئەگەر پیاو بوو دەنگ بەرز ئەکاتەوە، ئافرەت بوو چەپڵە لێ ئەدا دەنگ بەرز ناکات بەم شێوازە دەستی بەم شێوازە نا پشتی دەست ئەم حەڕەکەی دەستش ئەمەندە زیاتر نییە ئاگاتان لێ یانی نابێت دەستی ئاوا لێ بکات چونکە نوێژەکەی بەتاڵ ئەکاتەوە بەم شێوازە. ئەوە نیشانەی ئەوەیە کە شتێک ڕوویدا یا ئیمام غەڵەتێکی کرد. ئافرەتان بەم شێوازە ئەکەن پیاوانیش ئەڵێن سبحان اللە. ئەمە کۆتا شتە کە ئیمامی نەوەوی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە باسی نوێژە بۆمان باسەکە. بەمە کۆتایی بە باسی نوێژ هێنین ئەچینە سەر زیکرەکان بە درێژی چەنێک زیکر بخوێنین چۆن بیخوێنین بە دەنگی بەرز بخوێنین بە دەنگی نزم بیخوێنین هەموو ئەوانە بە تەفسیل لە دەرسەکانی ترا بە ئیزنی خوا باسەکەین. داوامان لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کا، ئەم کتێبە بکاتە چرایەکی ڕۆشن بۆ ئەم ژیانەمان، بۆ ئاخیرەتمان، بۆ ناو گۆڕمان. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. یاخوا مۆفەق بن و خوای گەورە لە گوناهی هەموومان ببورێ.